درود و سلام گرمم هست لخمت و بینران و بیسران عزیز و خوشویسی برنامه ایسکره هیوادارم هن لهر کنه که و بینریم برنامه من روزگار همیشه بر رو تناب کنید حد که نسه خمت تن تایی که تل برنامه گر ایسکره پیشکش حضور تنگین هروها که زنن لطریقم تریبونه و تایسه چندین برنامه لمورد اول مانگم روز جهانی کریکار و تقدیم حضور تنگیریاگا ولی گولیم روزا بحد و بیانازه که چندین برنامه نه تانی لگوری و عظمت هم روش بخصوصه که روش نو دونو درس دیگه لبازم بیان کرگید هل ایرو بازم جگه هست که روش کریگر اول مانگمه بتوا و زحمت کشکل و کریگر بتوا و مردم عزیز و بیو بینندگر عزیز تبریک و تهنیت عرض کم میمان یک من دعوت که گبو برنامه که عوض کادرگر کمیته مرکزی حزب کمونیست کاریگلیه که لمورد اول معمای روز جهانی کریکارو به یک گفتگوی گفتن. یدی محمودی سلام و عرض ادب مثل خمتا و بخیراتن تیکن بو برنامه ایسکره. سلام هور رحمت سلام از بو ایو و بو همو بینرانی خوشوزی برنامه ایسکره. بخیر بی سر چاو. یدی محمودی هر واک ازانیت اول معمای من ها لپیش رو و چند روزی کمتر معمای بو اول معمای و مراسمگل خاص خوی و ویژه خاص خوی لطوا و دنیا و سر تا سر دنیا برگزاره بی. ما گرک من سوال کمان بام جوره لخمته و عرض کن که ارزیابی ای ول مراسم کل روش کارگر لکردستان ها چونه؟ بله دقیقا هر وقت خودتان اشاره تان کرد روز جهانی کریکار اول مانگمه یا یانزه اردیبهشت برای او بر حال روزی نودون و درصد یکان روزی که میلیون ها کریکار لسراسری دنیا تین میان و اعتراض کن به شرایطی ناامنی کار به زندگی نکبد باریان به شرایط که سرمایه بسر اکثریتی کریکار و زحمتیشی دنیای دا سپانویا ولی کردستانی چه خوشبختانه ایم شاهدی زیاده لچوار ده تلاش و مبارزه کریکارانی کردستانی علیه فقر و فلاکت علیه گرانی و ام تلاشانه لروجی اولی مانگی میا اتوانین بیجین برجستگی خاصی بخوی داغه و اتوانین اشاره بکنین به اولی مانگی میکن که اوائلی دهه شست سوا دستی بکرد و یا اتوانین دقیقتر سالی 1364 که اولین جرقه اولی مانگی میکن لشاری سنو دستی پیکرد و تا ایسا حتو سبر و کریکاران توانی میانه لمسالرنا سر رای سرکوب و فشار و فضای خفقانه که جمهوری اسلامی همیشه تلاشی کرد و بسر کریکارانی دست پینه اولی مانگی میهای درخشان من لتاریخی جنبشی کریکاری کردستانه به خاصه های برحقی خوانیان برز کرده و قطنامه های رادیکالیان مطرح کرد و خوازیاری بدستنانی حقوقهای خوان بون و کاری که انجام داد که امر رو اولی مانگی میل شرکانی کردستانه بوده مسئله که هیچ مالک کار و هیچ کار و زحمت کشک نیه که خبری اولی مانگی میل نزنه یانزه اولی بج نزنه روز جهانی کرکاره و یا کسی کن یا خویان کسی کن ل یک گل مراسم مکانی اولی مانگی میل شرکتی نکرده به نظر من کرکاران کاری که انجام داد با قدرت و تلاش و حولی خویان و تمسر رای خودی جمهوری اسلامی للایک و للایتی شو مسئله که لکردستان وجودی هست ناسیونالیزمی کل که همیشه سعی کردوه بتایبد لأوائلی شکل گیری مبارزاتی کریکاری و که چتیک بناو کریکار اصلا انکار بکا مسئله بناو کریکار بارها و بارها اما امان جنود که کریکار وجودی نیه اما کشمان کردین همومن بیک و لحال که عبینین هل لکردستان دقیقا کریکاران هم به قدم های خویان هم به تلاشی خویان هم به طور واقعی ثابت بود که لکردستان ایج وکو همو شوینه که دنیا دو طبقه وجودی های کریکاران و سرمایه داران و کریکاران کسانه کن که سرمایه داران کسانه که کریکاران اسماره کن ولی دست رنجی اوان خویان هل ناو نازل نعمتا لحال که عبینین کریکاران یعنی اکثریتی جامعه لفقر و فلاکتا زندگی کن اگر اشاره کی بوچک به وضعیتی بشکل کریکارانی کولبر لکردستان بکین نشانه ده که کریکار و سرمایه دار چنی فرقه دولمنان و سرمایه داران که لسر دسرنجی کریکاران
ئەبین لە ناز و نەعمەتان ولێ کرێکارانی کۆڵبەر ساڵانە دەیان نەفەریان ئەکەونە بەر دەست ڕەژ و تەقە و مەیانی مین و بەفر و سەرما گیان لە دەست دەدەن و ئەمە وەزیەتێکە کە لە کوردستانە وجودی هەیە ئەڵێم ئەم شەرایەتە ئەگەر کرێکاران ئەمڕۆ هەموو کەس بەحسیانەکە حتا ئەحزابی ناسیۆنالیستی تەبریکیان پێڵێن نەتیجەی تەلاش و هەوڵی خودی کرێکارانە و بەتایبەت ئەوەڵی مانگمیەکان کە بووە چەقڵی چاوی هەموو دژمنانی کرێکاران و سەرمایەدارانێ کە هەموو تەلاشی خۆیانەکەن کە ئەم ڕۆژە بەرگوزار نەوێت بۆ کرێکاران نێنەمەیە ئێوە بە نوکاتێ مهم و مبرەمێک لە ڕۆژ کاریگەرە لە شارگەل کوردستانە ئیشارەتان کرد ولی ئەوێ باسر و شەفافتر بووە ئێمە بینەران عزیز بازی کەن کە چ دەستاوردگەری لەم ڕۆژە بەدەستێ تماشاکە بە نەزەر من ڕۆژ جیهانی کرێکار ڕۆژی ئێعترازی بە قۆڵی خۆتان 99%ەکانە بە شەرایەتی غێرەئینسانی کار کە سەرمایە بەسەر کرێکارانیە داسەپانوە لە کوردستانیچا کرێکاران لە تەقریبەن ئەتوانین بڵێن ئەلعەن نزیک 30 و چەند ساڵە هەر ساڵە هەوڵیان داوە بێنەمەیان ئێمە بارها و بارها شاهدی قەتنامەهایەک ڕادیکاڵ بووین لەلایەن کرێکارانەوە کە خوازیاری دانی حەقدەستەکان دەستبەجێ بوون کە مانگها حقوقی کرێکارانی داوە ئەفزایش دەستمۆزەکان کە هەمیشە سێ چوار بەرابەر لە خوارد تەوەڕمەکەوە بووە لە ئێرانە وجودی هەست خوازیاری شەرایەتی ئەمنی کار بوون کە نائەمنی کار ساڵانە دەیان و بگرە سەدان کرێکار قوربانی نائەمنی کارە بن خوازیاری بیمەی بێکاری کار یا بیمەی بێکاری مکەفی بۆ کرێکاران بوون کە ئەبینین بەداخەوە دەیان و سەدان کاری لە شایەتی غێرە ئینسانیە وجودی هەست کە ئەگەر بەڕاستی بیمەی بێکاری بێت کرێکاران هیچ کرێکاری حازر نیە تەن بمانە بە ئەمانە و لە عین حاڵە ئاگاهکردنەوەی کرێکاران بە منفعەتی خۆیان من پێم وابێ مهمترین مەسەلە وەسە کە ئەمڕۆ کرێکاران لە کوردستانە کرێکارانی ئاگا لە کوردستانە بە منفعەتی خۆیان ئاگان و ئەزانن دەلیلی فەقر و فەلاکەت و گرانی و بێکاری و نەداریان ئەوە نییە بە قوڵی قەدیمیان ود خوا هەرەمە بەشتۆی داوە ئەمڕۆ ئەزانن کەسانێک لەسەر ڕووی زەویا هەن لە دەسترەنجی کرێکاران خەریکن لە ناز و نەعمەتا زندگیەکەن وە کرێکاران و خانەوادەکانیان لە فەقر و فەلاکەتا زندگیەکەن و دەلیلی ئەوەسە کە عدەیەک هەن سەرمایەدار دەوڵەتێک کەسیف لە پشت سەرمایەدارانەوە یەکە جمهوری ئیسلامی بێ ئیجازە نادا کرێکاران تەشەکولیان بێ ئیجازە نادا کرێکاران تەلاشکەن بۆ بەدەستاوردنی حەقدەستەکانی خۆیان و من فکرەکەم بەشێک لەم ئاگاهیە لە تەریق بەرگوزاری باشکووی مەراسمی ئەوەڵ مانگمیەکانەوە بۆ وجوداتەوە ئەگەر لە ئەوایلی دەهەی 60ەوە بینین تەنیا لە شاری سنەوە ئەم مەراسمانە دەست پێکا بەڵام ئەتوانین لە توولی ئەم ساڵانە ئیشارە بکەین بە شارهایەکی زۆر وەسیعتر وەکو شارەکانی مەریوان کامیاران سەقز بۆکان مەهاباد و حتا دەیان شار و شارۆچکە و دێهاتی تریش سەرایەتی کردووە ئاگرکردنەوە لەسەر بەرزاییەکانە یەکێک لەو نمونە درەخشانە بووە کە جمهوری ئیسلامی سەرەڕای ملیتاریزەکردنی شارەکان لەسەر و بەندی ئەوەڵی مانگمەیە کرێکاران توانیمیان نەتەنیا لە شارەکانە لە کۆڕ و کۆمەڵی خۆیانە لە کارگاکانە لە کارخانەکانە مەراسمای ئەوەڵ مانگمەی بەرگوزارکەن زۆرێک لە ساڵەکان بینیمانەکە بەرزایی زۆربەی لە شارەکان بووەسە شوێنی ئاگرکردنەوە و کرێکاران بەم جۆرە چونەسە پیرایی ئەوەڵی مانگمەیەوە من فکرکەم ئەمانە گشتی دەستاوەردێکە لە شارەتێکە ئێژم بورژوازی هەم مەحەلی هەم سەراسەری و حاکم تەلاشی کردووە کرێکاران مانەکاوە بەرحاڵ شتێک بە ناو کرێکار ئەسەر ئینکاری بکە بەڵام ئەمڕۆ لە ئیتلاعاتی جمهوری ئیسلامیەوە هەتا هەموو ئەو کەسانە کە پێیان وابوو لە کورسانە کرێکارێک وجودی نییە ئەزانن کە ڕۆژی کرێکار بەڕێوەیە ئەزانن کە کرێکاران ئەمڕۆ لە مەیانان وە ساڵانە دەیان ئێعتراز و مبارزەی بە حەقی خۆیان بە پیروزی گەینن و ئەمڕۆ کرێکاران و ڕاهبەرانی کرێکاری کەسانێکن چێرەهایەکیان هەست کە لە ناو جامعە قابل ئیعتمادن مۆرد ئیتمینان خەڵکن سخۆنگوی خەڵکن و لە دەیان مبارزە و ئێعترازە بەشداریان کردووە و ڕادیکاڵترین ئێعترازیان کردووە بە شەرایەتی غێرەئینسانی کە ئەمڕۆ بەسەر کرێکاران و ئەکسەرەتی خەڵکە داسەپیاوە ئێمە لە ساڵێکە کە گوزەریا شاهد ئێعترازگەل و ئێعتسابگەل حەجمبان کاریگەرگەل و زەحمەتکێشگەل بووگین
بەتۆجۆ بەم حەجمبان اعتراض و اعتسابگەلە ئێوە ئەرزیابیتان لە ئەوەڵ مانگمەی ڕۆژ جەهانی کاریگەری ساڵ چۆنە؟ من فرەکەمەوە ئەم ساڵیچ کرێکاران لە شرایەتێکە ئەڕۆنە پیرایی ئەوەڵی مانگمێوە، باس هەم فەقر و فەلاکەت، باس هەم بێکاری، باس هەم گرانی متاسفانە یخی بە میلیۆنها خانەوادەی کرێکاری گرتە، کەمبوونی حەقدەستەکان، باس هەم شرایەتێکە بەسەر کرێکارانەوە کە سێ بەرابەر چوار بەرابەر سەقفی تەوەڕۆمە حەداقلی دەستمۆزەکان و هیچ خانەوارێ ناتوانێ بە حەداقلی دەستمۆزە و ئیمساڵیش تعینیان کردووە زندگی کە و لە عین حاڵە وەکو خۆشتان ئشارەتان کرد ساڵی گوزەشتە ئێمە شاهدی اعتراضاتێکی وەسیع لە زۆرێک لە کارخانەکان و کارگاکان و محەلاتی کارا بووین و قەتعەن ئەمە بازم ئێدامەی هەست لەم شرایەتە کە کرێکاران ئەڕۆن بە پیری ئەوەڵی مانگمێوە بنەزە من باسم جێگای ئەوە هەست لە وەسیعترین سەتحە کرێکاران بتوانن باقی هاوچینەکان خۆیان بێنەمەیان. ئەمڕۆ وتم لە جواب بەسوالی ئەوەڵە کە لە کوردستانە فەزای شارەکان یا ئەوەڵی مانگمێ بووە سەر ڕۆژێکە کەمترین خانەوار هەست نەزانێکە ئەم ڕۆژە ڕۆژ جەهانی کرێکارە. دەنەتیجە ئەمە زەمینەیەکە بۆ فعالینی کرێکاری، هەڵسوراوانی جومبشی کرێکاری، کرێکارانی کۆمونیست و ئاگا بۆ هێنانەمەیانی تودەیەکی هەرچی وەسیعتری لە کرێکاران. مەسەلەیەکتر بازم بەنەزە من ئەهمیەتی هەیە لە ئەوەڵی مانگیمەیە پێ ئشارە بکەین و داوایان لێ بکەین بێنەمەیان کرێکارانی کۆڵبەرە لە هەموو مەرزەکانی کورسانە لە بانە و سەردەشت و پیرانشار و مەریوان و نەوسو و پاوە دەیان هەزار کرێکاری کۆڵبەر خەریکن ڕۆژانە شرایەتی سەخت و غێرە ئینسانی مناطقی زۆر سەخت و کوێستانی تەیەکەن بۆ چەند دەرخازێکە بەدەستی بێرن، بەڵام ئەوینین ساڵانە دەیان نەفەریان ئەونە قوربانی شرایەتی غێرە ئینسانی کار. ئەمە ئەگەر کرێکاران بیمەی بێکاری مکەفیان بێ، ئەگەر کارێک مناسبیان بێ، قەتعەن هیچ کەسێک حاز نییە تەن بەمەبا و دەنچێ من فکرەکەمەوە وەزیفەی کرێکارانی ئاگا و سۆسیالیست ئەو هەیە کە ئەم بەشە لە کرێکارانیش بێنەمەیان و لە ڕۆژی ئەوەڵی مانگیمەیە بەنەزە من مهم نییە لەکوێ بن حتا لەسەر مەرزەکانە ئەم ڕۆژە بکەین بە ڕۆژی اعترازمان عەلەیهی شرایەتی غێرە ئینسانی. متاسفانە ساڵی گوزەشتە ئێمە شاهدی چوار پەنج مورد حداقل ئەگەرچی ڕۆژانە وجودی هەیە، بەڵام چوار پەنج مورد مەرگی دڵتەزێنی چەندین نەفەر لە کرێکاران و لێوانە تعدادێک لە ژێر هەرەسا لە منطقەی سەردەشتا بووین یا چەندین مورد تەقای هێزە جەنایەتکارەکانی جمهوری ئیسلامی لە کرێکارانی کۆڵبەر بووین، تعدادێکی زۆریان گیانیان لەدەستدا. بەنەزە من ئەگەر اعترازمان هەست بەم شرایەتە غێرە ئینسانیە، ئەگەر پێمان وایە ئەمە تەحملکراوی جمهوری ئیسلامی و سەرمایەداران، ڕۆژ جەهانی کرێکار ئەو ڕۆژەیە کە کرێکاران لە سەتحێکی وەسیعترە بێنەمەیان اعتراض کەن، قەتنامەکانی خۆیان بەنە دەرەوە و خوازیاری شرایەتی ئەمنتر، خوازیاری شرایەتی باشتر بۆ خۆیان و خانەوادەکانیان بنەوە. فکرەکەمەوە ئەمڕۆ بەڕاستی هەر حەتا شرایەتی جەهانیش ئەوە ئیجابەکە، چونکە بورژوازی ئەم تەعارۆزە کە بەسەر کرێکاران نەکریێ بەنەزە من تەعارۆزێکی محەلی نیە لە سەراسەر دنیا. متاسفانە ئەوینین تەعارۆز بە کرێکاران وجودی هەست و ئەم ساڵ بۆ وا ئەچێکە لە هەموو دنیا ڕۆژی جەهانی کرێکار بێتە ڕۆژی اعترازی وەسیع و ملیۆنی کرێکارە، تەبەقەی کرێکار بە شرایەتی غێرە ئینسانیە کە سەرمایە تحمیلی کردووە لە کوردستان. چا بەنەزە من شرایەتی نەتەنیا هیچ فەرقێکی نەکردووە، بەڵکو هەروەک گوتم فەقر و فەلاکەت و گرانی و بێکاری زیاتر و زیاتر بووە و ئەمە دەستی هەموو کرێکارانی فعال و رادیکاڵێکە نەخشیان هەیە لە ساڵهای ڕابردوە، نەخشیان بووە ئەم ساڵی جا بێت تەلاش کەن وەسیعترین تودەی کرێکار و زەحمەتکێش بێنەمەیان. و بەنەزە من ئەمە یەکێک لەو ڕێگانی چێسە کە ئەتوانێ بەر بە تەعرض و بەر بە تەلاشی جەنایەتکارانی جمهوری ئیسلامی بۆ بەرگری لە ئەوەڵ مانگمەکان بگرێت، چونکە جمهوری ئیسلامی گەر ببینی فەقەت لە تەنیا دوو شار و سێ شارە هەیە هێزە سەرکوتگەرەکانی خاتە گەر هەروەک ساڵانی پێش و سایەکە کرێکاران حتا بەل لە ئەوەڵ مانگمێ بازداشت کە تهدیدیان کە فشاریان بۆ بێرێ، بەڵام ئەگەر ببینین لە هەموو کوچە و کۆڵان و کارگا و کارخانەیەک و شارێکە مەراسمهای ئەوەڵ مانگمێ بەڕێوە ئەچێت، قەتعەن جمهوری ئیسلامی و هیچ هێزێکی سەرکوتگەر ناتوانێ بەر بەم ڕۆژە بگرێ، بەر بەم اعتراضی کرێکاران بگرێ. و لە عین حاڵ چا تەندان بە خواستی کرێکاران حالە گرەوە کە
چنه هزه کمان بیرین میان چنه لا کرکاران لم روژا بین اعتراض کن و بنا زمن ام روژا با توجبا جهانی بونی اتوانه روژی انعکاسی اعتراض و مبارزه کرکارانی کرسانیش ببا شرادی غیر انسانی خوان و بنا زمن مهمه تعدادی که هر چیز زورتر رو بگوتم بین میان ایو شهرتان کرد با قطنامگل روژ کرکار به نظر ایوه چه خاصگل و مطالباتگلی که تانه لناو ام قطنامگله به صورت برجسته قید بکرگید؟ بله، به نظر من تقریبا هیچ سالگ نیه کرکاران چه به عنوان مراسمای تجمعی مراسمای یا کمیته های برگزاری اول معنمه چه به عنوان تشکلهای کارگری که چندین سال بوده ایمه کرکاران توانیوانه بخشن تا حتی سطحی هفت تشکلی کرکاری قطنامه هایی که رادیکال و قطنامه هایی که خواستی کرکارانه بیانه داره و برحال خوازیاری جه بجه کردنی دست بجه ام قطنامه نبون و ام سالیش به نظامن بودم شرایط هر اویه یکی گلو اعتراضانه به نظامن اعتراضی یا خالانی خالانه قطنامه نتوانی اعتراض به حقوقی کرکاران و کمبونی دستمزد و نچون سروی دستمزد برز هست تورمه برات مشکن الان امسال چوارده درصد و نیم حداقل دستمزد شو است سروه بلان تو مشکن زنی تورم چند درصد شو است سروه که چندین برابر امه یا هر امر رو بزنی به حداقل دستمزد 1,130,000 تومان آیا واقعا هیچ خانواده هست در ایران بتوانه زندگی که در نتیجه اعتراض به حداقل دستمزد یکی گلو نکته اصلیانه که قبل نو مو قطنامه کنا به ایجادی برسم ناسینی حقی ایجادی تشکلای کارگری که اما مسئله که کرکاران لطولی تاریخی ننگین جمهوری اسلامی تلاشیان بای کلوه حالیان داوه و متاسفانه جنرال کاران جمهوری اسلامی هیچ وقت اجازه بوجود آوردنی تشکلی کرکارانی نداوه مسئله امنیتی محیطی کاره که سالانه دیان قربانی اگرید مسئله که تره مسئله دانی بیمه بیکاری یا کاری مکفی بدد بخوری یا بیمه بیکاری که امج مسئله که براسی اگر جه بجه بکری اتوانه دیان کاری کاذب لبین با و دیان هزار کرکار بنت سرکارو یا بیمه بیکاری مکفیا پی بکا خویانو خانوادکان یعنی محتاج نون بو دست به دیان کاری کاذب بدن یا حتی اوتم نمونه تری براسی بازم اشاره بکنین کرکارانی کول برا کسی اگر مجبور نوید حازن یک کول برای که لشتراتی سخته که هل لحظه ممکنه بری بسر مینه هل لحظه ممکنه جنایت کاران جمهوری اسلامی لشون دانشن بویانو تقیان دیکن مسئله که تر آزادی بی قید و شرطی کرکاران زندانی و فعالین کرکاری که به نظر من اما یکی لو مواردی قطنامانه که کرکاران به لسطحی که هرچی وسعتره خوازیاری اما بن مسئله تری به نظر من بعضم اگر تو سر کولبران که تایسه لناو قطنامه کنه کمتر بین را و من پیشنهاد مویه که امیج به نظر من بیت ناو قطنامه های اول مانگ می کرکاران و دستگیری و محاکمه همو او کسانه که لکشتنی کولبران دست یعن بوا و دانی خسارت به خانواده کسانه بوا که گیانین لدست داوا امانا بشکل هاو طبقه کن مانن که به هوی شرایطی سخت و به هوی نبونی کار و مجبورن تن بم کار شاقه بن بلام جنایت کارانی جمهوری اسلامی بجه دابین کردنی امنیت و رفای باشتر اوینین که سالانه دیان نفریان لیا کجن به نظر امانا موارده که و دیان مواردی تر من فکر کنم خودی تشکل کرکاری کن خودی فعالینی کرکاری اتوانن لهر کور کومالی که دانیشن که معمولا اول میکانا لسر قد نامکان دانیشن بحثا کن قصا کن دین موردی تر لمسائل مطرح کن مسئله تر به نظر من خودی کرکارانی مهاجر اوینین لیران جمهوری اسلامی با وجود جمهوری اسلامی کرکارانی مهاجر به تابد کرکارانی افغانی غیر انسانی ترین برخوردیان پیکریه به نظر من امیش مواردی که برخوردی انسانی و درست به کرکارانی مهاجر یکی گلو موارده قطنامه به دانی برابری جنوبیا و دانی دستمزدی برابر با جنوبیا و
و بەکاری بەرابەر بۆ ژنان و پیاوان ئەمەژێکی لە مواردەیە کە تەبعیز لە سەرتاپای جمهوریسلامی ئەوارێ و لە کارخانەکانی چا هەر بەم جۆرە تەبعیز لە بین ژن و پیاوە هەیە خوازیاری ئەم رەفعی تەبعیز بوون ئەمان هیچ مواردەیەکن بەنەزە من ئەکلیل ناو قەتنامەکانی ئەوەڵی مانگمیا ئیشارەی پێ بکری لە پنج دەقەی باقی مانده بەرنامەکەمانە ئێمە و بینەران حەز دەکەین کە پەیام یەدێ مەحموودی بە عنوان کادر شناختە شودەی شارگەر کوردستان لە ئەرتباط بە ڕۆژ جەهانی کاریگەرەوە بژنەوین. بەڵێ مەمنون. من پێم وابێ پەیامێک واهەس ئەوەیە کە شرایەتێک فەلاکەتبار ئەمڕۆ جمهوری ئیسلامی و سەرمایەداران بەسەر کرێکاران و ئەکسەرێتی خەڵکیانە داسەپانوە شرایەتێکە غێرە قابل قبوڵە. ئەوینین کە بەڕاستی کەمترین خانەوادەی هەست شکایەتی نەوێ بەدەست وەزیەتی فەلاکەتبارە و کە وجودی هەست بێکاری گرانی فەقر نەداری فەحشا ئیعتیاد زەخت و زۆری جمهوری ئیسلامی بگیر و ببەند و ئەمانە هەموو شرایەتێکن کە جمهوری ئیسلامی و سەرمایەداران دایان سەپانووە دەن نەتیجە من فکرەکەمەوە ڕۆژ جەهانی کرێکار ئەو ڕۆژەیە کە کرێکاران و خانەوادەکانیان و ئەکسەریەتی خەڵکی کارکونی جامەعە لەم ڕۆژە ئەتوانن بێنەمەیان و ئاعترازی خۆیان کەن من فراخانم بە هەموو کرێکاران و زەحمەتکێشان ئەوەیە ئەگەر ئاعترازمان هەیە بە شرایەتی کە جمهوری ئیسلامی دایسپێنا و بەسەرمانە ئەگەر ئاعترازمان هەیە بە فەقر و فەلاکەت ئەگەر ئاعترازمان هەیە بە کەمبودی حەقدەستەکانمان ئەگەر ئاعترازمان هەیە حەتی بە خواستهای لە مەحەلەکانمانە بە نەزەر من جێگەی خۆیەتی ڕۆژی ئەوەڵی مانگی مێ بینەمەیان و لەگەڵ فعالینی کرێکاریە لەگەڵ کرێکارانی رادیکاڵ و پێشڕەوە ئەم ڕۆژە بکەین بە نەتەنیا ڕۆژی جەشن و شادی خۆمان بکەین بە ڕۆژی ئاعتراز عەلەیهی دەوڵەت و سەرمایەداران بەخاطرەوە کە دەوڵەت و سەرمایەداران لە مانگە 364 ڕۆژی هین ئەوانە ڕۆژێکی ڕۆژی کرێکارە بە نەزە من جێگەی خۆیەتی هەموو کرێکارە من فراخانم بە هەموو کرێکارانەوەیە کە ئەم ڕۆژە بە هەر جۆرێ پەیمانەکریێ تەعتێڵی بکەین نەچینە سەرکار بیکەین بە ڕۆژی ئاعتراز و مبارزەی خۆمان بدیوە مەسەلەیەکی تر بە نەزە من باوجود شرایەتی خەفەقان و شرایەتی کە جمهوری ئیسلامی بەوجود تێرێ یا فەزایە کە لە شارەکانی کوردستانە گەرەکێ بەوجودی بێرێ بە نەزە من حتی مختەسی نەکەینەوە ئەوەڵی مانگی مێ بە دەقیقەن ڕۆژی 11 ئۆردیباشتە و ڕۆژی ئەوەڵی مانگی مێەوە من پێیان بێ پێش ئەوەڵی مانگی مێ وەزیفەی هەموو کرێکارانە هەموو ئینسانهای ئازادی خوازە بڕۆن بەبەرەو پیری ئەوەڵی مانگی مێەوە بە بڵاوکردنەوەی ئیطلاعیە بە نووسینی شەعار بە ئاگر ڕۆشنکردن بە بەحث و جەدەل لە ناو کۆڕ و کۆمەڵە کرێکاریەکانە لە مەحەلاتە بە نەزەر من ئەتوانین فەزایەک ئیجاد بکەین ئەم فەزای ترس و خەفەقان و نزامیە کە جمهوری ئیسلامی ئەوێ لە سەروبەندی ئەوەڵی مانگی مێ بەوجود بێری تێک بشکێنین و لە عین حاڵە ئەوەڵی مانگی مێ بکەین بە ڕۆژێک کە ئیتر کەمترین کۆڕ و کۆمەڵ و خانەوادە بێت لەسەر ئەم ڕۆژە قسە نەکا بە نەزەر من ئەمە تەنیا ڕێگەیە بۆ بەدەست بەرزکردنەوەی خواستەکانمان و لە عین حاڵە پاشەکشەکردن بە ڕژیمی جمهوری ئیسلامی ڕژیمێکە لە توولی 37 ساڵی گوزشتە 38 ساڵی گوزشتە هەموو هۆڵەکانی داوە بەتایبێت لە شارەکانی کوردستانە کەمترین ساڵێک بووە کە تعدادێک لە فعالینی کرێکاری دەستگیر نەکا هەڕەشیان لێ نەکا تهدیدیان نەکا تەعهودیان لێ نەستێنێ و دەیان کاری سەرکوتگەرانەی تر بە نەزەر من مقابڵە لەگەڵ ئەمە هاتنەمەیانی ئەکسەریەتی کرێکارانە و بە قوڵی ئەوەڵین جمڵەی خۆتان لە ئەوەڵین سوالە هاتنەمەیانی 99%یەکانە کرێکاران زەحمەتکێشان خەڵکی ئازادی خواز ئێمە ئەتوانین بینەمەیان ئێمە ئەتوانین جمهوری ئیسلامی پاشەکشە پێ بکەین هەروە جۆرە لە توولی 38 ساڵی گوزشتە شارەکانی کوردستان دەیان و سەدان مورد جوابی دەنداشکێنیان بە جمهوری ئیسلامی داوەسەوە و دەن نەتیجە من فراخانم بە ئێوە ئەوەیە کە ئەوەڵی مانگی مێ 11 ئۆردیبەهشت ڕۆژی ئێوەیە لە وەسیعترین شکڵە بێنەمەیان هەر لە ئیسۆ خۆمانی بۆ ئامادەکەین وەسعی کەین لە عینی بەرزکردنەوەی وەسیعترین خواستەکانمانە جوابی دەنداشکێن بە جمهوری ئیسلامی و سەرمایەداران و هێزە سەرکوتگەرەکانی بدەینەوە مەحموودی مەمنون کە داوەت بەرنامەی ئیسکەلات قبول کرد زۆر سپاس لە ئێوەش منیش بەنەوەی خۆم ئومیدوارم کە ڕۆژ جەهانی کرێکاری مساڵ مردن بە تووا وجود بێنە خیابانگەل و ئەم مەراسمە بە باشکوهترین شکڵ مومکن ئەجراکەن و خاسکەل و مەتاڵەبات خۆیان هەنکەن بە مەعرەز نمایش و بە تووا و عموم سەرمایەدار بگێنن
بینران عزیز و خوشویس گشینه آخر یکی تل برنامه اسکرا من رحمت ابراهیمی لگل هاوکارم پوریا تحاد پسند کاتک و روشگاری که خوشتن بو عرض وکم تا اسکرایی که بعدی بجین بشادی سلامتی و سربرزی.